دین پروژهای جور او جور پیشکش به دانشوانی پارێزگاکە بکەن. با جۆرێک گۆڕانکاریەکی تەواو بەدی دەکرێت و شارەکەش جوانکاریەکی باش بەخۆوە دەبینێت. سەرۆکی شارەوانی شاماژە بە هەوڵەکانی پارێزگای کەرکووک دەکات لە کاروانی ئاوەدانکردنەوەی پارێزگاکەدا. جیاواز لە ساڵانی پێشوو ئیداری ئێستای پارێزگای کەرکووک چەندین پرۆژەی خزمەتگوزاری لە پارێزگاکەدا جێبەجێ کردووە. بە جۆرێک گۆڕانکاری تەواو لە ناو کەرکووکدا بەدی دەکرێت و شارەکەش جوانکاری تەواوی بەخۆیەوە بینیوە و سەرۆکی شارەوانیش ئاماژە بە هەوڵەکانی دکتۆر نەجمەدین کەریم دەکات لەو کاروانی ئاوەدانی کە شارەکە بەخۆیەوە دەیبینێ. طبيعي ما فخريك براستي بو اداري تازي كركوك ولا سر اداره كوا شكنيه او بياوا بجرأتي كي خوي و ب ب ب سير كردني كي بلاو بو همو شاركه كخوي ب بمحافظي شاري كركوك ده انا وإما يكيك لسر ناجح بوني إداري تازا ويك تو محافظي نتويك نيت محافظي حزبك نيت محافظي همو كركوكي همو كركوك تبعي منك عليهم همو كركوك همو محافظي كركوك هر لا سري قره هنجير وحتى خوار عباسي أمانة هموي مسؤولياتي إدارة هذاك بشوية كي ريكوبيك بشوية كي بفرقي إيش كريت يا تبعي أو يشك لوانية أجر جاري وهاي إما البعض يجرك أجر دواك وتوينا بلام دل خوشن تونك أزان إما تفرقنا كين أزان بتوازن إيش كين أزان بركوبيك إيش كين خلقك دل خوشن هاولاتیان هیچ دەستخۆشی لە ئیداری ئێستای پارێزگاکە دەکەن لەپای ئەو پرۆژە خزمەتگوزاریانی کە پێشکەشیان دەکرێت و باشیان گیاند کەرکووک گۆڕانکاریەکی تەواوی بەخۆیەوە بینیوە لە چەند ساڵانی پێشوودا. مامۆستا نەجمەدین تەقسیر ناکات و بەلەدیە تەقسیر ناکەن، بەس لەوێ چییە مێنێ گەرەک وڵا یعنی خەڵکی کەرکووکیش تۆزە یعنی تەعاون کا لەگەڵ بەلەدیە. والله ما شاء الله والله حموي باش ما ما شاء الله يعني حقيقة لو رجوا ما مستند بدين يعني استلامي محافظة كردوه ما شاء الله تخسرينا كردوه قران كاري زور زوري بيو بيني يعني بو خدمات يعني مثلا إذا بيوش ناقة مثلا هسك بزمان خوي قصة يعني خوي شقا مكان حمو شاهد يعني زور يعني هين كراو مشلو بلين حدائق ممتازو تعمير مكتبة كان كراو بلين مدرسة كان يعني ئیداری پارێزگای کەرکووک بە سەرپەرشتی دکتۆر نەجمەدین کەریم لە دوای دەست بەکاربوونەوە کاروانێکی ئاوەدانی بە سەرجەم دانیشتوانی شارەکە بەبێ جیاوازی پێشکەش کردو. چەندین پرۆژەی خزمەتگوزاری وەکو پرد و باخچە و قیرتاوکردنی شەقام و کۆڵانەکان دروست کردووە کە ئەمانەش بوونەتە هۆی گۆڕینی سیمای شارەکە. هاوکار مستەفا کەناڵی یاسمانی کەرکووک. بەپێی ڕێنماییەکانی ژینگا دەبێت گۆڕەپانەکانی دابەشکردنی بەرهەمە نەوتیەکان زیاتر لە 50 مەتر لە شوێنی دانیشتنی هاوڵاتیان